ڕەنگ هەڵی کرد. بەرەو پۆل کچەکەم ڕەنگ هەڵی کرد. بمبوورە گەر ئێوارێک کتوپڕ دیار نەمام. ئەتبوورم گەر ئێوارێک لە خۆڕا دیار نەمایت. پۆرترێتەکەی باوکت بخەوە جانتاکەت. ڕوخسەت بخوازە لە حەرفی مەیوی نێو گەرووی غەریبان. لە خواری خوارەوە ڕەسمی گۆرانییەک بکێشە. ڕەش و سپی، کەوانەیەک بۆ گومان بکەوە، فاریزەیەک لە بەردەم غەریبیدا دانێ، خەتێکی مۆر بە ژێر تەنیاییدا بێنە، کەروێشکێکی پەمەیی لە بۆسەی گێزەرێکدا بخە ڕستەوە. ئاوێک لە کاتی ئاوڕدانەوەدا ئێرا بکە. نیشانەی سەرسوڕمان لەسەر ئانیشکی دارتۆکەی حەوشی مەکتەب هەڵکۆڵە. دەفتەریم لای زیکزیکە پڕ بکە لە زۆر باشە ئافەرین. ڕۆژ باش کچەکەم پشوو بە. ڕەنگ هەڵی کرد. وریا بە. پیری هەڵی کرد. پۆرترێتەکەی باوکت بخەوە جانتاکەت. ئاوی گۆرانیەکەی حەوشە مەگرەوە. ڕاڕایی پەنجەرەکەی ژووری میوان لەسەر حوزنی ئێوارانی کۆڵان دامەخە. پەڕەکانی دەفتەری بیرکاری بکەرە کۆلارە و پەڕەکانی کتێبی جوگرافیاش بە بەلەم. گرەو مەکە لەسەر ئەوەی بزانم ڕەنگی قردێلەکەت سوورە یان مۆر. نازانم ئەو بۆیی نینۆکە لەگەڵ پێڵاوەکانتا ئەگونجێ یان لەگەڵ ڕەنگی خۆرنشین. پشوو بە کچەکەم. ئێوارە هروژمی هێنا. وریا بە. پیری هەڵی کرد.